به پیچوانی حکومتی هرمی کردستان و که اولکانی بگیوری پیویست نیا و بجنوساید ناساندنی توانی انفالو با دیکومنت کردنی و توانا لبرانبر ده اولکسی کن با ناساندنی توانی نگریسی انفال بردوامی هیا شاجوانکانی کردستان لنیواندی گرستانی انفاکراوانا و بلنددن که کار با ناساندنی دوزی جنوساید بکن اوکات روزنامنوسی کشوک هولکی خوبخشانا کرستی بجمعی انفاکراوان با دیکومنت دکاو نمایشی دکات من لیره آمادم تا وکو هاوکاری فرمیسک کانیابم چون که براستی لگل هر دایکی که استامن بینیم فرمیسک لچاوم هاد اما تنها بو خود درخستنی بلکو هز بو آزار اکی که اوان چشتیانی من وکو خوم برولی اوان ازانم که کچو رولا کانیان لانفال لدست یاوا و ارکی منو بونی من لیره اوی که امواد وکو شاجوانی کردستان پرسی انفال بجینو سایر بناسیرم که او گورترین پرسل استه شاجواني روجا هلاتي ناو راستم لامريكا هم حزم كربن بو يادي انفاج كمل لامريكا بزور بلا مو مهم اغا ام يادي انفال باسي بكم بو خلقو بو بب جنسايد من لپاش اوی که کاری که روزنامه وانی من جام ده کابینیم پاش ماوی جلوبرگی انفال کروانی گرمیان کلا شالاوی قناغی سیدا لقلعی قورتو با ماوی شو روزگ ما بنوا برارم ده بکو کرنو جلوبرگو کلو پلو پاش ماوانی کلو قلعه ده لکسوکار من لعزیزا ما بجه ماوان که دانشتو گرمیانن و خوش بختانه لان حکومت و پرلمان شو پشتوانیم لیا کراوا که پروژه که با دیکومنت بکره و من زور سپاسی و کسولانان دکم که هاوکارمون زیاتر لە چارەکە سەدەیەکە بە جێماوانی ئەنفال چاوەڕوانی هێنانەوەی ڕوفاتی ئازیزانیان دەکەن وەزیری شەهیدان و ئەنفالکراوانی حکومەتی هەرێمی کوردستان ئەو ئاستەنگانە ئاشکرا دەکا کە بوونەتە لەمپەرێک دەبەردەمیان بۆ هێنانەوەی ڕوفاتی گۆڕە بە کۆمەڵەکان هیچ گۆڕێک نییە دیار بێ ئێمە نەچینە لیدەینەوە ئێمە زۆر داوامان لە عێراق کردووە بەداخەوە چونکە هەرێمی کوردستان یا پەرلەمانی کوردستان تا ئێستا یاسایەکی بۆ گۆڕی بە کۆمەڵ نییە ئەوێ هێونیە یاسای ژمارە 5/2006 عێراقا ئەم یاسا کاتی خۆی وەزارەتی مافی مرۆڤ کاری لەسەر کردو دەریان کردووە و ئەو وەزارەتە حەل بووە نەماوە کە نەماوە بۆتە بەشێکی بچووک لە وەزارەتی دەرەوە ئێمە هەمیشە وەبدەکانمان سەردانی بەغا ئەکا لەگەڵ مؤسسەی شووەدا لەگەڵ لایەنە پەیوەندارەکان قسەمان کردووە کە هاوکارمان بن و شاید حالی که جنیه بیه بله اما گوری با کومالی کرده انفال کرده و تا اما بچین حالی دینه و هر حال دانه و شد نیه ناسی نوکه که چونه دانی چیه اماش پیویسی با مختبره که زور گوره پیویسی با دهاته که گوره هیه تو بروی همو کسکانی انفال که هزاره ها کسه ابی خونی دیور گری اگر چی هفته یادی توانی انفال با ماوی چند روزه که دیگه لسنوری داری گرمیان بردوامی ده بیه بلام ئەوەی جێگەی سرنج و نیگەرانی بە جێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی ئەنفال بوو ئەوەیە کە هەر سێ سەرۆکایەتیەکەی هەرێمی کوردستان لە مەراسیمی سەرەکی ساڵیادی تاوانی ئەنفال کە لە گۆڕستانی گوندی دێبنەی مەزداری ئەنفاکراوان بەڕێوە چوو ئامادە نەبوون بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان